چەکدارانی داعش 4 پێشمەرگەی دیلی دیکە شەهید دەکەن. بەرزان محەممەد یەکێکە لەو پێشمەرگە دیلە شەهید کراوانە کە پرسەکەی لە کەرکووکە. ئەو باوکی کچێکە و لەدایکبووی ساڵی 1991 کەرکووکە. 31/2014 لە مەکتەب خالید دوای شەڕێکی قورس خۆی و 20 لە هاوسەنگەرەکانی دەکەونە بۆ سەیەکی چەکدارانی داعش و بۆ ماوەی 9 مانگ دەست بەسەر دەکرێن. ئەگەرچی بارزان شەهید بوو بەڵام براکانی نایەنەوێ سەنگەرەکەی بارزانی برایان بە چۆڵی بمینێتەوە. من برای بەرزانم موالید نەوتویەکە ئەو پێشمەرگەی لە تاین بوو لای شێخ زار تاین بوو ئیتر هاتە قواتی مشتەرەکە زۆر خەڵگەیوت گۆڕاوەتەوە دیل بە دیر کراوە. ئەم دوایەش ینی زۆر مەمنونی سەرۆکین کە ئەم ئیشەی کرد ئەم جومەی کرد ئیتر خۆی و شانسی تیای نەبوو. خۆم کارمەندم لە ڕێبازەکەی ئەوم براکان دیکەشم هەر هێمان ڕێبازی ئەوە بەرنادەین. بەرزان هێشتا تەرمەکەی لە ژێر دەستی داعشدایە، بەڵام هاوڕێ و دۆست و هاوسەنگەرەکانی لە نێو پرسەکەی ئامادە بوون. کەس و کاری شەید بەرزانی شکەم و کوڕیە سەربازەکانی ئەو کاتی هێزی پێشمەرگا بە هۆکاری شەیدبوونی کوڕەکەیان دەزانن. ئێمە جەرگمان بستیۆ لە دوێنێەوە لە خۆمانە دەین خۆمانە کوژی مناڵی ئەوە تا بێ باوک بوو جەرگ دایکم ستا پشت ئێمە شکا براکەم بۆ چیچوو بوو بەدڵ شەڕی کرد نەیەتوانی وەکەم و مەسوول لە بەرزەکان ڕاکاو بێتەوە نەیەتوانی بۆ ڕاتە بڕۆی حتا ئێستا نۆمانگە هاتۆ چی کردووە دوای شەڕەکە مەغز سنوقێکە بن سوێنە خۆن ئەڵەن فیشەکی لێبوو درۆیە خۆمان قسەمان لەگەڵیا کردووە بۆ برام کردوێتی تەلاقە خوا ئەڵە 5 مەغزەنم بۆ بێنە ئەگەر تۆ تەنگاو نەبی داوای مەغزەنەکەی کاکە. لە شوێنی پرسەکەی بەرزاندا کە سوکاری پێشمەرگە دیلەکان چەند جارێک خۆپیشاندانیان بۆ ئازادکردنی کوڕەکانیان کردبوو بەڵام سوودی نەبوو بۆیە جارێکی دیکە داوا لە سەرۆک هۆزە عەرەبیەکانی کەرکووک دەکەن ڕێگا بە داعش نەدا بە کوشتنی ڕۆڵەکانیان پەیوەندی و پێکەوە ژیانی نێوانیان تێک بچێت. هیوا حوسامەدین ڕووداو.